سوەیدا کوێر بێت، گیانە ڕەنگە دووری نێوانمان خێر بێت، ڕەنگە چاوم لە بێ تۆیدا کوێر بێت، دڵنیا بە هیچ کاتم لەبیر ناچێت، دڵدارم زووەرە، بێبەختم زووەرە، داناڵم زووەرە. نیگای جوانت لە خەیاڵم ون نابێت، داناڵم زووەرە، بێبەختم زووەرە، داناڵم زووەرە. چی دەبوو یارمەجی دڵ ناپسێنێ، چی دەبوو هیواکانم ناوەرێنێ، چی دەبوو یارمەجی دڵ ناپسێنێ، چی دەبوو هیوای من ناژاچێنێ، چی دەبوو دارونی من ناهەژێنێ، داناڵم زووەرە، بێبەختم زووەرە، داناڵم زووەرە. چی دەبوو فرمێسکی من نابارێنێ، دڵدارم زووەرە، بێبەختم زووەرە، داناڵم زووەرە. ئێستا بێت تۆ بێداری ڕۆژ و شەوانم، لە دووریت ساڕێژ نابێ زامەکانم، ئێستا بێت تۆ بێداری گشت شەوانم، لە دووریت ساڕێژ نابێ زامەکانم، خۆ دەزانی بێت تۆ غەرقی سوتانم، داناڵم زووەرە، بێبەختم زووەرە، داناڵم زووەرە. ڕەنگە خێر بێ دووری داخی گرانم، داناڵم زووەرە، بێبەختم زووەرە، داناڵم زووەرە. چێ؟ ڕقم لە هەڵکەوت زایرە. بەلێ. نا. کورە تو زۆر شەیتانی دەزانی؟ ئێستا ژنمێ ناو زۆر جێگای سیقەمە. ئایشێ، ئایشێ، دە چه سۆران کرد، ئایشێ. برادۆ ترسام کرد، مەلەفیان هەڵداوە. خزمەت داخوازی هەر کچێکی نام دەنێ. ماشاءالله دلێوان دەرگی مزگەفتەیە. هەچێ تێت سڵاو عەلێک. هیچ کەسێک نییە بە ملیۆنێک دۆلاری لەگەر گۆرانی نەبێت. بە فول عەشایری. خەمێکی گەورە لە ناو دڵ و دەروونتدا هەڵگرتووە. ئەوە برینەکە قەت قەت چاک نابێت. داوا لێبوردنت کەم کو من دلەوێ لە ئەو دنیایە نە تامەکی مایە نە هیچ شتێکیش مانا بەخشە. بیرم ناکەی ڕاستە ئێستا. ماشەڵڵا، ماشەڵڵا، حەمە نازانم جارە مەتحی تۆ بکەم، سڵاو لە بینەران بکەم، باسیەم دەنگ. سڵاو لە بینەران بکە، سڵاو لە بینەران بکە. سڵاوتان لێبێ خۆشەویستان ئەم کاتەوە هەموو کاتێکتان باش. ئەم جارە بەجلی کوردەواری و لە شوێنی کوردەواری و لە شوێنێکی کەلتوری میوانی دوو دەنگ خۆش کە بەڕاستی یعنی پێم خۆشە عەقد لەگەڵ خۆم بکەم، یعنی بەس ناتوانم کە قسە نەکەم بۆی هەمووی بکەمە گۆرانی و ئەو دوو دەنگە خۆشە لە سەرەتا تا کۆتایی. اینجا بەس ئەوها زۆر مەسلحەتە لە بۆمە. لە بۆ تۆ؟ تووشی هیچ مەوزوعێکی نابی. بە قورعان بۆ من مەسلحەت نییە. ئاخر بزانم تو لەو دیتەمانە تێ بەرنامە پێشکەش دەکەی؟ بەخوام لە دوو ئەو شتانە دەگەڕێی. ئەم چار نەفەری لەسەر وەزعی بەخێو دەکەم. یعنی بەس ئەمە تووشی مەوقف بکەی. سڵاوتان لێ بە خۆشەویستان، هیوادارم زۆر باش بوون لە پرۆگرامی خۆم و خۆت. ئەمجارە میوانداری کاکە حەمە زیرەک و ماشەڵڵا دۆتمامێ من. گەلێک سوپاس بسڵاو. ئیلای یاخوا بەخێر بێی. زۆر زۆر سوپاس بۆتە. من و تۆ وابزانم یەکەم جارە بەرنامە دەکەین، یەکەم جارە یەکتر دەبینین، هەر لە دوورە یەکمان بینیوە. سنا شتێ وسە هەیە بەس وەکی دیتینێکی نزیک. طبعا گەلێک گەلێک کەیف خۆشم. هەر وەکی هونەرمەندە گەلێک مەزن ژی دیتینە دووەم جارە ئەز دبینم. گەلێک گەلێک کەیف خۆشم. بەخێر بێن. زۆر زۆر سپاس. باشە. پرسیار لەمە کەم، دێت گۆرانی منە گۆرە باتین کۆن گۆر قسەی بکەن. نا نا حەمە گیان، بەس دەتوانم تۆزە پرسیارەکانت بۆ کورت بکەمەوە ئەگەر گۆرانی خۆشم بۆ بڵێ. وەڵڵاهی ئەگەر پرسیارم لێ نەکەی هەتا دەڕۆم بەس گۆرانی دەڵێم. نا نا پرسیار لێ دەکەم. ئەی جواد بیژم. پرسیار لێ ناکات، چین بەس دەسترا نابێژی. کاکە بینەرەکانمان لێمان قبوڵ ناکەن، لەبەرەوەی یەک دنیا شتێ لە پشتی ئەم هونەر و ژیانی شەخسی و چیرۆکی هونەر و ئەخ پرسیار شەخسیم لێ مەکە لەبەرەوەی بۆ؟ خۆ تایبەتە بە خۆم. باشە پرسیاری زۆر شەخسی، ئەوەی بەدڵ نەبوو بڵێ کاکە جواب نادەمەوە. ئەی تۆ وەڵڵاهی، وەڵڵاهی کوڕ پرسیار. دەجا بڵێ پاس، بڵێ تاکسی. نا دەرێم جواب نادەمەوە. بە فول عەشایری. باشە. بڵێم لێ دەست پێش دەست پێ بکەم لە ئافرەت و یان هەر لە تۆ؟ فەرق نییە، بەدڵی خۆت. گەلەک عادیە. بەدڵی خۆت. دەشێت وێریژی دەست پێ بکەیش، منیش دەست پێ بکەم. زۆرم دانا بۆ حەمە. شانست هەیە. ئێ، الحمدلله. باشە. وەڵا پرسیارەکانی شانس بووم بابا. پرسیارەکانی وا لە پێش داوم. هەموو ناوە هەو نییە؟ ئەوەی تخوا؟ پرۆگرامی دووەمە، سپەینە. ئێ، کورە، بۆ فیلمی نییە. باشە، پرۆگرام حەمە. دەبی. ئەڵێن گیان. خەمێکی گەورە لە ناو دڵ و دەروونتدا هەڵگرتووە. باشە، یعنی زۆر پرسیارم کرد لە چواردەورە لە برادەرەکانت، ئەو خەمە گەورەیە چییە کە تا ئێستا حەمە نایدرچێنێ؟ هەندێک شتی ژیان ڕەبتی بە خۆمانەوە هەیە نییە؟ ڕاستە. خەم چی وای کردو بەڕاستیت کە یعنی تا ئێستا باسی ئەو خەمە نەکەی؟ دیارە ئەو خەمە زۆر گەورەیە. ئەگەر توانات هەبوو هەڵگری خەمەکانی ناخت بی، پێم وانییە باسی کەی. توانای لەبەرەوەی کەس وەکی خۆت خەمی خۆت ناخوا. وانییە؟ لە کێوە گەیشت؟ جاری وایە ئەتوو خەمەکانت باس دەکەی، برینەکانت پیشانی خەڵکی دەدەی، لە ڕۆژگارێکدا لە شوێنی ئەو برینانە دەدەن. باش. وایە؟ لە شوێنی برینەکانیان داوی؟ ئەگەر دەست خۆمان نووساند بی لەو ژیانەی، لۆ بێدەنگی هەڵدەبژێرین. باشە. قەراری ئەوەت داوە یانی نهێنەکان لای کەس باز نەکەی؟ ئەوەی لە دڵی خۆمدایە با هەر لە جێی خۆی بمینێ. تێرەکە. ئەو جە لێم گەڕێ. باشە. بەخوا حەمە زۆری تێدایە. لەسەری دەڕژێ. کچێ مەڕۆ مەڕۆ بوو بە خێر و بەرەکەت بۆ حەمە زیرەک؟ خێر و بەرەکەت. خێر و بەرەکەتێکی نوێ. یعنی وەکو ئەتو لە چ ڕووەک؟ ئێستا بۆ نمونە مەسەن بوو بە یعنی دووبارە ئەپدێت بوونەوەیەکی حەمە زیرەک. حەمە زیرەک دایم ئەپدێتی نوێ دەکاتەوە. وەنیە ئەت بە خۆشت باشترم دەناسی. ئەم ساڵانە چەند گۆرانیەک دەڵێم هەر هەمووی شوێنی خۆی دەگری. وایە؟ باش ئەم گۆرانیە ڕۆژێک دەڵێنی حەمە زیرەکە، ڕۆژێک لە هەندێک شوێن لە لای موزیک دەڵێن و دەڵێن ئینفلانە کەسە. ئاخر ئەو گۆرانیە ئی چییە؟ با بە سەراحەت قسەی بکەین. ونیە ئەمن باسم کردیە لە پرۆگرامەچکەش دەڵێم گۆرانیەکە گەنجێکیە کوردی باکوورە. بەڵێ. بەڵام ئەمن تێکستەکەم بە شێوازەچکە گوتی ئەوەی کە دەڵێتەوە بە تێکستی من دەیڵێ. وا. ونیە؟ کەواتە تێکستەکە ئەو تێکستەی مشتووە. ئەمن نووسیتم گۆرانیەکەی بەو تێکستەی دەڵێن، کەواتە تو مادەم ئی گۆرانی بێشتکەیە لۆ پێشە من ئەتوو نەدەچووی بڵێ. ونیە؟ وا. خۆ من ڕێم لە کەس نەگرتیا، تو بۆ نمونە تو گۆرانیەکی بڵاو دەکەیەوە. ونیە؟ ئاواز ئەمن ئاوازەکەم هینایە و تێکستێکی جوانم لەسەر نووسیە و گۆتیتمەوە، یانە تو پێشە منت هینایە و گۆتیتت کە ئەمن لە کەلیماتی توم گۆ ئەمن گۆرانیەکەی تو بەکاردێنم. وایە؟ ڕاست. باش. لۆ بە بادینی نارێنەوە؟ خۆ کەس ڕێی لێ نەگرتینە ئێستاش. ئەگەر بە بادینی بڵێن کچێ مەڕۆ مەڕۆ گۆرانی بڵێنەوە نا، نا، بە خۆی تێکستەکەی دەزانم خۆ بادینی تێدەگەم. هەیە. دەزانم. کچێ نەچە، نەچە. دەبی ئەوە، نا، نا، ئەسلی گۆرانیەکەی دەرێ. بەس سۆرانیاوێ بتەمترە. سەرحەت بێژی. ئەوە بادینیە ئەمە سۆرانیمە. باشە. ئەتو حەزت لە بادینەکە یان سۆرانیەکە؟ حەق قسەی بکە. حەق ئەگەر سەرحەت قسە بکەم سۆرانیاوی تامترە. ئەگەر بێت سترانبێژێکی دی بکەتە بادینی ئەو شتێکی دیە بەس وەکی گوهداریەکی کەساتێک من سۆرانی باشتر بوو گەلە گەلەیش. پێت خۆش و گۆرانی پێت خۆش بۆ گۆرانی کچێ مەڕۆ مەڕۆ ئی تۆ بۆە دەبا کوربا کوڕە مەڕۆ مەڕۆ. ناوەڵا شاین دەمەکی ئەو شانیە ئەو گوتیا بۆی جوانترە. بووە گۆرانیەک کە زۆرینەی گۆرانی بێژەکان گوتیانەوە و گلەیشم لە کەسیان نەکرد برم لۆ گلەیش ناکەی؟ هە گلەیش ناکەم بەس گلەیم لەوەیە ئەو کەسانەی کە ناتوانن هەنگاوی وەک من باوێن لە پشتەوە بەردم تێدەگرن. لە جیاد خەڵکەم گوڵی گوڵتان ئینسان کات و هەنگاوت نا بەرەو پێش چووی حتمما ئەوانەی لە پشتەوەتن حەسادت ڕاست لە ناخیان دروست دەبی وەلحاسل بابی بڕنین و تەواو کێشە نییە دەستیان خۆش و گەردەنیان ئازاد. ئیلایدا ناوی خۆتت بەڕاستی پێ خۆشە؟ ئەرێ وەڵا هەر زۆریش. وەڵا خەڵک ناڵێ قورسە ئەو ناوە؟ گەلە گەلە کەس نەشێن ناوێ من بینن. دەڵێن چی مەسەلەن؟ لالایدا. من برادەرێک هەیە گەلە گەلەی نزیکە هەر بێژیتە من لالا لایدا. لالا لایدا یعنی نەشێت ناوێ من بێژیتن بەس ئەکید بێژن گەردەنەوە نازە بیتن گەلێ ناوێ من زەحمەتە نەشم بێژم نەشم شتێکی بێژم. ئیلایدا ئیلایدا ناوێکی خۆشە وەبزانم ناوی شوێنەکە ها؟ نا ناوێ گوڵێکە. گوڵێکە. گوڵێکی سپیە. گوڵێکی سپی. ئیلایدا گوڵێکی سپی. و گەلێک کێمەژی من ماشەڵا گوڵی سپی ماشەڵا ماشەڵا. ئینجا با بێینە سەر جلەکە. چەند دەست جلی کوردی تێ ئیلایدا؟ وەڵایی یعنی ئەگەر بێت و بژمێرم ناهێتە ژمارتن چونکە حدودی حدودی نینە. یعنی تۆ نازانی چەند جلت یعنی ئێستا لە ماڵێک کە ئەوانە لە ماڵێ مایە ئەوانە کە لەبەرم کردووە دایمە هەندێک کەسان ئەوێ ئێستا لە ماڵە هەیە 182 قڵ. ماشەڵڵا. کە لەبەرم کردووە ئیتر لەبەر ناکەم. کچەکە نەیدەزانی چەندە. بەس ئەوی منش بەر کردی و من یعنی من بڵاو کردی و ئەو حەدی. باشە کەس داوای لێ کردووی جلە کوردەکانتی بدەی؟ گەلە کەس من بینەرێک هەیە هەردەم بێشتە من جلبەرگیت خود کوردی بدە من ویجە زۆر جۆرە ئەز کو بەر دکەم ئەز ددەمەوی هەرچی کەسێژی جلبەرگی من بخوازیت دیدەمێ زۆر عادی. باش ماشەڵڵا دڵێکی زۆر گەورەی هەیە دڵی باش. دەڵێ حەوشەی ئەو دەرگای حەوشەی ماڵی حەوشەی دەرگا باشە. قەیدا سۆراوە دەزانم جێم لێ نەبووە برادری شمەیە بە ناشکرینەی بۆ تو تێم لێک چوو زوو فاولشتی دەدەست قەیدا. زۆربەی کات لە ئێستا دوێنێ شەو کە هاتم search ی account ەکانتم کرد زۆر comment م بینی کە دەڵێن ئیلایدا زیاد لە حەد یعنی میکاجێکی زۆر دەکا بۆی تەمەنی زیاتر دەرکەوێت بەڵام لە هەمان کاتدا تەمەنێکی بچووکی هەیە بۆ خۆت حەز لە میکاجی تۆخە زۆرە؟ کاک سۆران ئەس هەمی جار بێژمە خەلکێ یعنی قسە ژیتکەم طبعا ئەوە وەکی کەسایەتێکی ئەس بێژم نەک وەکی هونەرمەندێکی ژیانەتە و لتە تو کەسێکە ئازادی یعنی وایە ئەم رەخنێ بینەرێت خۆت هەڵگرین چونکە بی ئەم ببینەر هەنە بەس میکیاج تۆخ و جلوبەرگ ئەسوە نابینم کو کەسێک پێ کەم بیت ئان کەسێک پێ گەورە بیت کەسێک پێ کچکە بیتن میکیاجا خۆ ئەس میکیاج و تەسریحە و جلوبەرگێ خۆ ئەس ڕەئیا ماڵا خۆ وەرگرم پشتینگە ئەس دیکەم ئەگەر بێت و میکیاجا من تۆخ بیتن ئەس دێ خو کێشم بەس میکیاجا من تۆخ نینە و تەمەنێ منژی 20 ساڵە ئەس بێژم 20 ساڵم ئەس گەلێک سپاس دیف تەمەنە خۆ دچم. باش سەرەتای دەرکەوتنت یعنی کێشت زۆر زەعیف بوو زۆر ئەوە نەبووی ینی کێشت زیاد نەبوو بەس ئێستا هەز دەکەم ینی وازت لە خۆ تێناوە ئیتر زۆر گرنگی بە خواردن دەدەی. کاک سۆران من پێشتر خواردنی کوردەواری نەمدەخوارد بە حەیات یعنی هیواتت پیتزا بوو. پیتزا و finger شتێ وسا. قسەکە مسەقەفە. ناڵە مەر مسەقەفی. وەرە جلی کوردی لەبەر کەی و پیتزای بخۆی. کوجا مەرحەبا. ئەو ڕەخنە بوو من تێت مژی comment ا زۆر من comment ان ناخینم ئەبەت بەس ئەس دبینم یعنی ئەو کەسێک و گەل ژیانا من دانە بووم بێژن تو قەلە بووی دەست خۆ بەردای بوو چول داهاتیە بنەماڵە دایکە من بە 18 ساڵی وە ئیدی قەلەوت بوو یعنی دایکم وسایە داپیرا من وسایە ئیتر ئەمژی وەکی بێژنێ ئیدی بووینە کچێت کورد. ماڵدانە خواردنێ چێتکەین دخۆین سەر پیا چێتکەین خۆین شتێت کوردەواری چێتکەین شتە هەویت خۆین. ئێستا فێرە خواردنی کوردی بوو تەواو تازە بەرەو قەڵەو بوو. باشە. ئاگام لێتە حەمەد بۆ لەگەڵ زۆر گۆرانی بێژی میلی ینی لەو ماوەی ئاخیر ناتبینم دابنیشی خۆت بڕیارت داوە. بەخوای زۆربەی دڵهێشانی لێ دروست دەبی. دڵێشان. ناشمەوێ کەس لە من تووڕە بی. دروستیش بۆ؟ زۆر کات دروست بووە دیکو بەس جار وێ لەگەڵ گۆرانی بێشتی دادنیشی بۆ نمونە ئەو ڕۆژەی ئەو کابرایە ناتانی لە تۆنی تو گۆرانی برێ یانەوە تە تۆنی لەگە تو فەرقی هەیە ئەو جەکە دەڕوا ئەگەر خراپی گۆ دەرێ مایکیان لێ کەم کردم فێڵیان لێ کردم وەل حاصل بە هەزار نەوعی ئەنی دەیەوێ ئەو شتەی لەسەر خۆی لا بە بیخاتە سەر تاوان بارزکە ئەو کەس با تاوان بارمان نەکاو ئەوها باشترە من کەسەکەم بەجددی کاکە سۆران حەز ناکەم کەس لەم تووڕە باش. لە ژیانم نە ڕق بەڕقیم لەگە کەسێ نە ڕقم لە کەس دەبتەوە نە حەزش دەکەم کەس لەم تووڕە بی لەبەرەوەی دنیا لەو دەرکەی بچی ژۆر لەوەی بێدەری. باش ملیۆنێک دۆلارت بدەنێ لەگەڵ ئەو گۆرانی بێژەی دانانیشی چییە؟ بینوسە. کورە ناینوسم بۆت جارێکە قسەم پێ نەگۆتی. واللە واللە حەمە. کورە سۆران گیان واللە ئێستاش نمێ ناو زۆر جێگای سیقەمە. دەزانم ما مام ئیسماعیل زۆر سپاس ئەو بەڵێن لەگەڵ مە کردەوە ژنە دۆینە لە بەرنامەکەی کە گوتم ژنەکی لێ بینە بەس دیارە بە قسەی ئێستا ڕۆی حازر کردو لەسەر مۆزوع حازرە بەس بینە دێ سەیرکە حەمە. جێ بدە من سۆران گیان. بخۆم بۆت نووسم. بخۆم بۆت نووسم. باش. نە لۆم بنووسە. نە لۆت دەنووسم. نە بە خۆشم دەنووسم لەبەرئەوەی هیچ کەسەک نییە بە ملیۆنێک دۆلاری لەگەری گۆرانی نەرم. ئەمن باوەڕا تۆ بەرنامەی لۆ ئەتۆ بەرنامەی لوس دەکەی. لە بۆ بژێوی ژیان بۆ نمونە ئەمنیش ئیشی هونەر ئیشە ئیش. سەردەمەک هونەرم لۆ هونەر دەکرد. باشە بەڵام کە ئەمن هەموو ئیش و کاری ژیانم لەسەر هونەردانا خیندن ئیش کەسابەت هەمووم لەسەدانا و ئەم لە مەحەدی بووم ئێواران بووم باشە باش. دوو دەرسی یەکەم دەچووم دەرسی سێم بە حیاتی نەکرد وەرە دەچمە حەفلەی مامۆستا دەگو چێ دەرسی سێم گۆ وەڵڵای ئوستاز دەچمە حەفلەی ئێ دەبا پێیان گوت تەواو کەواتە من خوێندنەکەم هەموو لەسەدانە ئیشەکەم لەسەدانە کەسابەت هەموو شتێک ئیدی ئێستا من سەردەمەک هونەرم لۆ هونەر کرد ئێستاش هونەر لە بۆ خۆم و لە بۆ مادی دەکەم کەس نییە برێ وەڵی ئەمن هونەر لە بۆ هونەر دەکەم بە تەنیا ئەمە هەمومان پێویستمان بە مادەیە. مەرحەلەیە مەرحەلە گەیشتێتە ئێستا کاتە مەرحەلەیەک کە ملیۆنێک بەڕاست دۆلاری بدێ من کاکە ملیۆنێک دۆلار وەچی کابرا گوتنی لەوێ ئەمن ئەو کاتی کە ملیۆنەکەم وەرگر ڕاست واز لە ئیشی هونەری بینم لەوە ببمە بزنس. ڕاست بژی دێ بەسەر تەواو خۆشی. ئەمن تاقەتی ئەوە من چیە بچم برێ وەڵڵاهی دانانیشم وەڵڵاهی دادەنیشم. حەمە گیان. ناوێکت دەدەمێ باشە. بە ناو دۆگرتی زانای ئەوڕۆ. لەسەر لەناو ئەم زەرفەیە چیت هەیە بۆی چی پێ دەڵێن پەشیمانی لە ناسینی ئەو خۆشەویستی هەرماوە ترە مۆزوعانە داخە بابی من ئەمن وەڵڵای و بەرنامانەوەتان لەم کردی خوا دەزانم بزمە داخوازی هەر کچێکی نام دەنێ کرە دەبەسە نەبڕاوە کورە وەڵڵای هیچم لۆی نییە کاکە ناوەڵە کەشمە هیچم لۆی نییە هیچم لۆی نییە هیچ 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 شتێک هیچ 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 بەردەکەم تەواو بۆ مەوزوعەوەی ناوێرە بەردەکت لێرەدا هیچ قسەی نییە بکە بەردەکەم وتەوە بۆ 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 یانی بۆ ڕاست دەڕۆم ها بەخوای نایبینی دەڕۆم بۆ هەرا پیشان کامێرا نا نا پیشانی کامێرا سندم خوارد گوتم دەڕۆم نا نا مەڕۆم بۆ شۆ والله من یەک قسەی دەکەم دووبارە بوونەوەی نییە یانی پیاوێک جار والله قسە یەک جار قسەی دەکەم ئەوەی ئەمن بناسی دەزانین کومە کە گوتم ئەو شتە ها ئەو شتە یانی تەواو یانی نایکەم دەری بینی پیشانی کامیرەی دەی دەڕۆم دڵنیابە ئەزەفی بۆ ئێرە داینیوە ئەم کو دڵم دە قسەی تۆ بشێ تەواو مەمنون زۆر سپاس دەکەم ناوین چەند ئاقڵم ڕۆ ئافرە هەموو وەرەقەی لە بنێرە دانەیە کورە شتێکی دا کورە زۆر شەیتانی دەزانی ئەم دەرم خۆیان قاقەسە سپێتی لێ کەنتۆڕی منە. فیتنەی تێدایە تمات هەموو شتێک تێدا هەیە باشە. نەبی کون نینە ئیلایدا جان. لە لە چ کەسێکی نزیکی خۆت لە مردنی زۆر دەترسی کە بە بەردەوامی بیری لێ دەکەیەوە؟ نەباتی پێ درێم نا. طبعا دایک و بابیت خو. خوشکەی خۆ برای خۆ. بە تایبەت زۆر زۆر بیر لە چێ زۆر زۆر بیر لە چێ دەکەیەوە یانی دەڵێی بەڕاستی بە مرنی ئەو کەسە من وێران دەبم بە تایبەت. طبعا ji destana ezîzê xwe hemiye بەس دایک و بابێ خۆ خەتیم سۆرە. خەتی سۆر باش انشاءالله عەمر درێژ بن. زۆر زۆر نزیکی لە باوکت یان لە دایکت بە تایبەت؟ باب. دایک ژی بەس گەل زۆر بەجار دەرکەفتنم هەر بابێ منە. یعنی وەکی منی. باب. تو چا سەر بابێ خۆ ماچیت کەی مستەمر پێ ماچیت کەی؟ ئیمژی ینی گەلێک بابە. باش ئەگە سەری ئەو کامێرەیە کێ باشە شتێکە بۆ کە تا ئێستا لە شەرمەوە لە دڵەوە بە باوکت نەوتبێ. ئەز شەنازێ li bavê xwe dikem ku min bavek wekî wî heye. Okay. û ew herdem bila bo min hebîtin. Xwedê kêmasiya hîç bavekî bo hîç evladekî neketin. Ew ew lêre ye bo min. Ez destê wê maçî dikem. باش تەمەن درێژ بی ئیشاڵڵا. حەمە گیان تخوا سەیرێکی ئەو ڕەسمە بکە و دڵنیاشم نۆرماڵە گەر نیشانی بکە. لە ناوێ. کاک سۆران بە حەمەی گرتیە. بە کەس نەبینی گیانم. خودایان گوت دەتانەوە ئێمە بگرین. یەک دقە یەک دقە یەک دقە ینی سەیر نۆرماڵە نیشانی دەم؟ نۆرماڵە بە زەقار. پێم خۆشە بۆ یەک دقەش بێ بۆ یەک دقەش بێ ینی نامن حەدی ئەوم نییە کە زۆر بەس ئەگەر ئەگەر بۆ یەک دقەش- ئەوە یەک شتە یەک شتت با پێ بڵێم ئەوە برینەکە قەت قەت چاک نابی باشە بە حەیاتی نەدەتانی من دەزانم چەندە چەندە بۆشایی دروست کرد لە ژیانی تۆ باشە بەڵام ئەگەر ئەگەر بۆی بگری ئەگەر فرمێس بێتە خوارێ تەبعەن ئەوە بۆ دایکە بۆ کەسێک نییە کە بڵێ بەڕاستی شایانی نییە تێدەگەی ئەمن شتی بە برای خۆم برێم ئەمن بەر لەوەی داکم کە بمری انشاءالله جگامەکانی بە انشاءالله لەگە مردی هەموو لایەکی لەوانەیە ینی ئینسانێکی زۆر بێڕەحم ببم لە بەڕووی گریان فرمێسک زۆر بە دەگمەن لە چاوی منات بەخوارێ پێم وایە لە قەدیمیش باسم کرد کە ئەمن فرمێسەکە لە چاوم هات خوارێ عادەتەکەی دیار بووە بەس دەوتی داکم ڕۆیە بڕوا بکە ئەوە عیلەکەی من هەموو دەزانن ئەمن لە ناو خێوێ بگریانەوە دەست لە ناو خێوێ کە ئەوزە دەزانن خەونم پێوە دیتە بەگریانەوە هەردەستم ئاخر جا کەی خەونت پێوە بینی؟ بەخوا 20 شەوەک دیبی. چ بوو خەونەکە ئەتوانی؟ دانیشتبووین بەیەکەوە ئیدی کە ئەوە بوو بەخەبەر هاتم و گریام ڕاستی نەبوو خەونەک بوو کۆتایی پێات یعنی بەر لەوەی بەر لەوەی کە بمری ترسم لە مردن هەبوو لەبەر خاتری دەمگوت ئەگەر بمرم لەوەیە ئەو خەمەکی زۆر گەورە بستە سەر دڵی لەبەرەوەی جەرگ سووتان زۆر کارەساتە بەس لەو ڕۆژەی ئەو مرد مردن لەکنە من بۆ شتێک هەر کاتێک دێ بەخێر بێ لەبەرەوەی زۆر بە تامەزرۆییەوە چاوەڕێ ئەو ڕۆژم بە دڵنیاییەوە ژەو قسە لە ناخی دڵم دەکەم لەبەرەوەی کەس نازانی ئەمن چەند ئەزیزم لە بن ئەو خاکێ شاڵە جگاومەکانیان ئەو دنیاە نە تامەکی مایە نە هیچ شتێکیش مانا بەخشە بۆ تۆ بۆ من بۆێ من داکم بەقەدەر تەواوی گردون خۆشویست زۆر هۆگری داکم بوومە نەزانم ئاگادار بووم ئەو ڕۆی بڕبڕەی پشت بەخوای بەداکی جەشتی بەخوای کۆڵەکەی ماڵ داکە ئەمن هەردووشیان داکم هەم بابشم کۆچی دواییان کردی ینی ئەوەڵەن کە بابم ئەمری خوای کرد داکم ئەمەی هەموو لاواندەوە باشە ئەنی نەیەشت هەست بۆی بکەین کە بێ بابین بەس کە داکم ڕۆی هیچ کەسێک ناتانی وە بکە هەست بە بێداچی بکەی انشاءاللە کەس نابینی و بەس هەر کەسێک ئەگەر دیتی دڵنیا بە لە حەمەزیرەکی تێدەگا حەمەزیرەک چ دەرێ ئەو شەو یان کوژیە تا ماون لە ژیان دایک و باوکتان تا ماون لە ژیان. قەدریان بزانن، نازیان هەڵگرن، ئیحترامیان بگرن، چونکە تەنها شتێک کە لە دوای نەمانیان. با یەک قسەی دەبوو هەموو بینەران بکەم، ئەگەر داک و باب سێ جەمە لە جیاتی نانی ژەهریان دایێ لە هەنجینی بێدایکی خۆشترە. ئەوەی لە من وەرگن، چکا من کە دەچمەوە مارێ مارەکە سارد و سڕ بە وەڵڵای وە بیللای تلێرسێکی ناوی خۆیە بە حەیاتی هەتا دەژمرم جەمە نانێکی بە تێری ناخۆم لە بەرەی تام لێ ناکەم، برسێتەکەم دەڕوا و خلاص بڕا. شەوە یعنی ڕۆژ لە ڕۆژان کە داگ ڕۆیی چاوەڕێ مەکەن، ئەگەر ئەو کەسانێک با من ئەو شتەشیان پێ بڵێم کە داکت تەلەفۆنت لۆ دەکات دەرێ لە چێی، ڕۆژێک دادێ تەمەنای ئەو تەلەفۆنە دەکەی، لەبەرەوەی بە هەزاران شەو مۆبایلم ئەوها لەسەر ڕانم دانێ ناو سیارەی تەلەفۆنم لۆ هاتیە، بڕوا بکەم زانیەوە، بەڵام هەم نەبووە، ئەنی لە خەیاڵ ژیایمە. وزە قەدری داک و بابتان بگرن، ئەمن نەداکم مایە و نەبابیش، نسحەتێک لە من و لۆنگۆ، داک و باب دوو گەوهەرن بە هەموو دنیاە جێی وانە پڕنابتەوە. حەمە زیرەک ئەگەر ئینسانێکی زۆر بە تەحامول و خۆڕاگر نەبایە، بڕوا بکەن ژیان دەبایە زۆر لە مێژەم بوەستێنی. خەڵکانە کێ لەوانە برێ و مندارە و هەموو شتە چییە. ڕاستە تەمەنم گچکەیە، بەڵام خوای گەورە شتی زیاتر لەنگۆی بەسەرینەیە. ئیدی بەس ئەمن شوکری خوای دەکەم، الحمدلله ئەوەی خوا بدا. ئینشاڵڵا جێگا و مەکانیان بەهەشت بێ، عومری درێژی بۆ بەجێش بێ. ئەوە ینی ڕێگایەکە بۆ هەمووانە، بەڵام گرنگەوە تا لە ژیان ماون قەدریان بگرن و احترامیان بگرن. لایدا وا بێتاقەت بوو. کاک سۆران، بۆ من دایک و باب خەتێکی سۆرە، من ئەوڕۆ دلە دایکە خۆیلە. بۆ باشە ئەوە کامێرەی تۆیە، چ بە دایکا خۆ دەڵێن؟ دایک شتێکی نەتەوەیە، ژنە، ئەز دەستی ماچی دکەم و داوا لێبوردنە دکەم کو من دلەوێ لە. باش، دڵنیام دایکە دڵی زۆر گەورەیە و من تەلەفۆن کرد، من دلەوێ ڕا کرد، بەس دلێم دەماکو ئەو بەس دایکا خو کرد. من ئەو خەلەتیە کرد، دڤیاس جەرەکە دی دووبارە نەکەم. ئیشاڵە دووبارە ناکەی. ئیشاڵە. ئیلایدا ئاقڵە. با لەو جەوە بێنە دەرێ، حەز دەکەی بچیتە ئاستی چ هونەرمەندێک ئیلایدا؟ شەهریبانە کوردی. کێ؟ شەهریبانە کوردی. ماشاءالله. ئەو ژاردەم جلوبەرگی کوردی بەردکەت، سترانێت وی تایبەتن، وەکی وی کەساتێکی باش هەیە، ناوێکی خاوین هەیە. ئیشەڵڵا ئیلایدا ئەکید هەتا نەهەژی لەسەر هونەرە خو بەردەوامە، ئیشەڵڵا یەژی بشێمەکی وی بم. باش ئینشاءاللە. گۆرانێک بە گۆرانێکی تۆ دەچینە بڕگەیەک و بڕگەی دن و ئیشاڵە دوات پاشی بەردەوام دەبین، بەڵام پێش ئەوە پێم خۆشە لە دوای ئەم هەموو فرمێسک و ناڕەحەتی و ئیتر بێتاقەتیە تۆزێک ینی جێک بخۆمان دروست بکەین بە شتی شیرین و بە شتی خۆش. سۆران گیان باشتەکت پێ بڵێم، حەق نییە هیچ بەرنامەک ڕۆژێک لە ڕۆژان ئەو شتانە بە من نیشان دەنەوە. دە ئینشاءاللە باش. لێرە بە دواوە ڕجاعن لە بەرەوەی هەموو ڕۆژەی مەم کولێنەوە. باش. بەرەوەی بە خۆمان برینمان گەلەکەم نییە. هەموو ڕۆژی دیسان ئێستا لە بەرنامە. بەڵام هەندێک خەم لەوانەیە تەبیعەتی تۆ وابێ. من هەندێک خەم هەیە باشە بە زۆر شادی و یعنی دڵخۆشی ناگۆڕمەوە، هەندێک خەمی ژیانی خۆم هەیە. طبعا تۆش ئەوەندەی لە تەمەنێکی بچووک، بەڵام هەڵگرتنی قورسایەکی زۆری ژیان لەوانەیە بۆ تۆ ینی زۆر زۆر کارەسات بێ. ئەمن هەموو کاتێک با پێ درم ئێستا کە بەتەنێ بم. چێژ لە تەنیای وەردەگری؟ زۆر، لەبەرەوەی ئەوەی لە دڵما بە خۆم دەزانم چۆنی هەڵدەڕێژم، باس لە قەرەباڵخی نا. یەک جار لە بەردەمی خەڵکیەوە فرمێسکم هاتە خوارێ، زۆر کەسەیە بە یعنی لەوانەیە بە کەسێکی بێهێزت تێبگە، بەس فرمێسک ئەگەر هاتە خوارێ بەدەستە خۆت نییە. طبعا یەک فرمێسکی وا دەڵێن نازانم. دەرێ ئەگەر ژن گریا. بزانە شتێکی دەوێ، بەس ئەگەر پیاو گریا بزانە هەموو دنیای لە دەستدایە. ڕاست. ئەوە حەقیقەتی پرسیارەکەی. پێم خۆشە ئەمەش بکەی بە دیارێک یانی لەلایەن ئێمەوە بۆ جەنابت، هەرچەندە ئەگەر بێتاقەتیش بووبی من داوای لێبوردنم هەیە. مانەوەی لەسەر سەرم دادەنێم. ئەوە جێی لەسەر سەری منە ئەیرە. تەواو ئینشاءاللە عومری درێژی بۆ ئێوە بەجێش بێ ئەوە ڕێگایەکە بۆ هەمووان. حەمە با لەو جەوە بێنێ دەرەوە تخوا. با لە ئیلایداوە دەست پێ بکەم. ئیلایدا جا تەواو؟ دەست خۆش. حەمە ئەمە بە تامی کامەی لە هەمووان تاڵترە؟ تاڵە؟ ئەوە سەیرکە ئەوە double espresso یە کۆفە energy جا هەنگاریشە یەکێکە لە بەرهەمەکانی کۆمپانیای BGT ئەوە خۆشم بخۆین؟ ها؟ ئیدە تو دەمان دە با بخۆین تام بکەین تۆ زۆر بۆ دەکەمەوە ئەوەنە بۆ ئەوە تاڵە ئەوە ئەوە ها یەک چشتە نا نا بابە و چێ و تاڵە و double espresso ئەوە ئەوە بێ شەکرە. خۆم سوکەری نییە. ئەمە coconut ە ئەو گویسیندە. ئەوە سۆران با ڕێکلامەکی باشتر ئەوەی لۆ بخۆم 4 ساعت گۆرانی دەکەم. تەواو. ناوبڕێکی کورت و دەگەڕێینەوە. بیرم ناکەی ڕاستە ئێستا هیچ لە خەیاڵت نەماوە. بیرم ناکەی ڕاستە ئێستا هیچ لە خەیاڵت نەماوە. بۆ نەتزانی لە زیندانی ئەشقی تۆدا بەند کراوە. بۆ نەتزانی لە زیندانی ئەشقی تۆدا بەند کراوە. تۆ بارانی بێهیوایی لە چاوانی من دەڕژا. تۆ بارانی بێهیوایی لە چاوانی من دەڕژا. وەک چۆن لە دڵ دەرت کردم ئاواش ناوی منت زڕا. وەک چۆن لە دڵ دەرت کردم ئاواش ناوی منت زڕا. بە تاریکی دەی چۆن باڕێی کەم شاوە تۆ ئەستێرای بە تاریکی دەی چۆن باڕێی کەم شاوە. دوبارە سڵاوتان لێبێت تەبعاان ئەم بڕگێت پێی دەڵم بڕگەی حاسی شەشەم هەستی شەشەم. جا نازانم حاسی شەشەمت بەقوتە پرسیارەکەم کە بزانم بەقوتە باشە شێوازی پرسیارەکە چۆنە ینی بڕگەکە؟ پرسیار لەسەر ئیلایدا دەکەم باشە تۆ بە حاسەی شەشەمی خۆت جواب دەدەیەوە بۆ منە مەسەن دەڵم ئیلایدا تەمەنی چەندە؟ 27 28. باشە ئێستا ئیلایدا تەمەنی نایەک ڕاوەستە دواتر جواب دەوە. ئیلایدا تەمەنی چەندە؟ وانارم 27 یان 28. حەمەتە چ کرد؟ وای 2005 نی. ئەس پیرم یانێ؟ نانێ ئەمن جوان دەما. بام یەک کۆمەرم کیاز و وش گوتن ئێخۆم ئێستا ئەم ئەو شکلی ئەسلی خۆت نییە. هونێ کاکە. ئەسلی خۆمە بەس ئێستا منە بەبێ مەیکاپ و شداتمە ناو بەرنامە. دەبێ میکیاژ پاش بتانێ. خەمە ئێستایشمان پێ. ئێستا میکیاژ کەم. نا یعنی ئەگەر داوا لێ بکەم مکیاجەکە لێ دەکەیەوە؟ 27 ی؟ 27 ی مادەم 24 ی بەبێ مکیاج. نا والله. سێ کیلۆ مکیاجی لێدراوە. سێ کیلۆ لێدرا. باشە. نەمزانی؟ یەک دقە. دەبێ مادەم با کەش بکە. دوا هەمووی کەشم دەکەم. یەک دقە دواتر چون نووسیمە. حەزی لە چ خواردنەکە هەستە؟ وەڵڵاهی ئێستا حەز لە خواردنی کوردەواریە. کوردەوار ئەخە چ خوا چ جو چ خواردنێک؟ پێشتر پێشترش پێ برێم حەز لە پیتزای بوو. پێشتر حەز لە پیتزای بوو. ئێستاش حەز لە خواردنی کوردەواری هەمووی دەخوا. چ خوارد؟ ئی مشکلێ بەخوای قەرەیش بووە. باشە. ئێ بەخۆی کەشفی نەکردێتی دەمێدی؟ باشە. حەزی لە چ ڕەنگێکە؟ وەڵڵاهی بە هەستی خۆت بە حەزی لە ڕەنگی تاریک نییەوە. حەزی لە ڕەنگەشیە یعنی ڕەونەقی هەبی یەک دوو جارم دیتە زچم لەوەی لەبەر بوو. زۆر متابعات دەکەم. کورە بابە سێ ڕۆژ پێ ئێستا لە هەی هەستەکەی بورجی چییە چ بورجێکە؟ ئەمن سۆران لە بورج و مورجی نازانم ئەم کابرایەکی عەشایەرم. نەدەزانم بورجی خۆم چی هاتە عەرەبی بزانم. ئەو زۆر نەفەرێ بەم دەرێ ئەتوو چ بورجەکی دەرم بورجی چ لۆ تۆ من شەبەکەی ئەنتەرنێتی تێگەیشتی. منداڵی چەندەمی خێزانەکەیەتی؟ لەوانەیە ئاخیر بی. هەمووان گچکەتر بی. ئیلایدا چەند کیلۆیە؟ بەخوای 50 تا 55 دەبی. باشە ئیلایدا 27 ساڵی؟ 20 ساڵم. 20 ساڵە. کورە کورە زۆر گچکەیە. ئەن وای 2003. 2003. ئەم گوتم خۆم وای 2005 نی تعلیقم لێدا. یعنی مەقصد ئەو وەختانە بوو. خاترم گرت. باشە. گوتم با دوای نەرێتنەوە بە ئەمنی پێ مندارە. نا منداڵ نییە بەس یعنی چییە لە تەمەنێکی بچووک مەسەن ناوبانگێکی زۆر و ماشەڵڵا ئیتر بە عایلەی دایکیشی دەچیە ئیتر لە ناکاو ئەوە ئەوە دەبن جەمپی لێ دەبن. تزانی بۆچی؟ فەقازە فەقاز. کاک سۆران بۆچی گوت 27 28 زۆر کەس وەت بێژنە من تو تەمەنی ستایلی خۆی گەورە دەکات بە خۆی خۆی گەورە نیشان دەدا. نەک خۆ گەورە نیشان دەدەم بەس ئەها کارێت من و جلوبەرگی من و مکیاجا من و تەسریح و شتێ وسا هەم 7 کیلۆ مکیاج. بەس وەچی هەندێک کەس خۆی ناسر ناکاتەوە. چا بیتنەوە. باشە وتی حەزی لە ڕەنگی ڕەونەق و تاریک و شتانە نییە. ڕاست بێژیتن ڕەنگی هەمە ڕەنگ مکیاج پێترتن بەس زیاد زیاد ڕەنگی ڕەش. وتیم بورزەکەشی نازانم. احتیمالی بە خۆشی نازانین. ئیکیزدار. بە کوردی بە کوردی. دوانە. جمکە. دوانە. قڕ بەسەری خۆ تاق بە دوان لە خواردن خواردن. خواردن من پێشتر وەکی بێژیت پیزا و چ بوو بەس پانیکە هەموو جۆرێک بە کوردی بەس زیاد ئەگەر ڕۆژێک برنج نەبیت هەری کورە کورد هەموو برنجی دەخوا. ئەگەر برنج نەبیت شەڕە. تام لە خواردنی ناکەی. باش منداڵی دەڵێ ئاخر منداڵە. بەخوا من بە ئاخر منداڵم ئێ تو 20 ساریک و ئاخر منداڵی. ئەمن یەکەم منداڵم. یەکەم منداڵ؟ ئەری واللە. یعنی ئاخر ئاخر بەعکسی. لە ئاخری یەکەمە. یەکەم منداڵ. ئەگەر لە خوار ڕاپێرادەی. لە گچکەکانەوە. دەڵێ 50 تا 55 کیلۆیە. کیلۆ خاس ناوێژم. ئێ خۆ 40 کیلۆ نییە کاک. نەوەڵڵا. ئێستا جلە کوردیەکە 65 کیلۆیە. ئەمن دەڵێم 58 کیلۆ. نانە کیلۆکەی برێ خۆ قابلێتی خۆ کەس بە چاوت نابە بەخوای. دەی مەمنونش بی بە چاوت بنە بزعبی بیوە. کاوەرە بەمنش برێ دەی. 57. لۆ نارەی ها؟ لۆ نارەی. بە قورعان ناکرێن لە بەخوا حەمە ناکرێن. سیارەکە ئەم کردم دەبی ئەمش وەڵامەکەی بدەمەوە. ببورە جەناب. ئەم گوتم ئەتوم ببورە جەناب. ئەوەندە کیلۆی ئەمن ئەمنم بەخوا. گوتم ئەتو ئەوەندە کیلۆی دەبی کاکە جوابەکەش شەرە ئەمە ناکەن تەمام 62 کیلۆ. بابە ڕۆ. باشە، بۆ من شەرمەزار دوو کردم کیلۆ سەعات. لەمە. ئێ چ بکەم دوو وەڵی کیلۆ لەمە ئاخر زیاتر پرسیار قسە کرد بوو. باشە بزانین حاسەی زەعیف شەشەمی تۆ کردم. بە قوتە لەسەر حەمە تا ئێستا هەست دەکەی چەند خۆشەویستی هەبوو؟ هەر پیاوەکی خۆ دەزگای خێرخوازی خۆشەویستی نیمە کاکە. هەچێتێت سڵاو عەلێک والله درێسە درێسە طبعا من داوای زۆر لێبوردنش تێنەگەیشتم. دەکەم بەس خۆ دڵێ پیاوی دەرگی مزگەفتی هەچی دەبێشتە سلام عەلێک. بە قورعان بە هەموو عالەم نارم عەلەیکم وەسەلام. یعنی چەند ڕقم پێ بڵێ؟ والله ڕقمم پێم ناکرێت ڕقم ڕقم هەی لەوەی کورە خۆ یعنی وەکی وڵای ئەم بەبێ پرسی من کو دەبی وا قسە ناو بکەن؟ تۆ کاکە. یەک دقە ئەوە تۆڵەی کیلۆیەکەی قەید دەکاتەوە نا قەید نایز دەگۆڕین. من پشتە قسەی نەکەم برو بەرە قسە دەکەم. هەست دەکەی، ئەخە هەم هەست پەنجەی دەکەی، دەستی هەست وەکی یەکتری نییە هیلا دەخ. ئێ. ئەتوو هەم پەنجەی دەستی وەکی یەکتری نییە. باشە و حاسەی شەشەمە لەوان فەقیرم بە قورعانم لەو شتانەم نییە. یەک دقە بە قورعان تا کاکە وەستاوە. وەکی کوت بێژن دل عاشق بووە کو کەسێک هاتیە ژیانەوەی دە ئەس وە هەست پێ دکەم. عاشق بوون جیاواز دەکە خۆشەویستی. بۆ من هەر دوواکێکە. والله ئەتو قەت عاشق بووی؟ نا. بە حیاتی شتی وا هەیە. عاشق نەبوویمە. هەر قەت؟ نا. عاشق چییە؟ بە تەمانی ماژی عاشق بوو. دەخۆ نا بەدەست وەڵا خۆت نەکەی نییە. ئیشە غەڵەتە. عاشق نا، بەدەست خۆتە؟ چونکە زانی بۆ چییە؟ نا وەڵا بەدەست بەدەست خۆت خۆت نییە. نییە. شتەکە بۆ- عاشق تو عاشق کەسێکی بی کو تو دل بینی و خلاص. یەک جار. بەس ئەگەر تو بێ ڕابردن یعنی ژیانا خۆ وسا وەختێ خود گەربووری ئەو شتە خەلەتە. باشە ئێستا حەمە چەند کە چەند خۆ دوو دوو. مەمنونم سوپاس. والله خاچی ئەس ڕاست بێژم مەمنونم. ها، تەواو یعنی تەواو نەک هەر لێستا ڕە تەواو. ئافەرین ئافەرین. ئێ ئازیزترین کەسی ژیانی کێیە؟ کورە فەقیرم لە چێ دایکەوەی بۆ دەناسیدن بێ. لە ئێستا ئەوە هیچ ئازیزترینی وی ژیاناوی دە دایکەوە. الله دەڵێ ساحب مۆلیدەتانە هەموو دەزانێت. شتی دەزانم. ئێ کاتێک کە تووڕە دەبێت زوو سار دەبێتەوە یان ڕق لە دڵی هەڵدەگرێت؟ تەمەشام کە بە جوانی. ئا. وەڵامەکە ئەمە ئەمن و سۆران دەزانێت تو نازانی. وەکی ئەس دەڵێ دبینم. سارەشی دەکەی معاملەی دەکەی. وەکی ئەس دبینم بەڵێ. شتات ناکێتە دڵێ خۆدا. ڕقەڵگر نییە. نا. ئێ. بەس یان چات بێژم. دڵی هیچ تێدانی دڵی جیفای منە. نا نا دڵێ چ تێدانی نا ئەو دیارە. کورە جیفان ئینسان پڕ دیارە. پارەیە دڵم وەش جیفای توی ئێستا دەبێ ئۆ. ئێ. ئەنوع بەس شتی تێدا ئەس باوە ناکەم شتا هو بۆ خۆ بکێتە دڵێکی دڵێ خۆدا. سافی هەیە. ئا، شتا ناکێتە دڵێ خۆدا. باش. باوەڕ ناکەم. دیارە ئێ. ئینسان دیارە. ئێ، برجی حەمەی چییە؟ کورە تو هەم بەوە نازانم ئەوە تو زانی. والله نظام کیش مانگ دایک بوو ئەگە ئێستا کیش دایک مانگا شەش. شەش؟ ئا. کیش چەندی شەش؟ چاری شەش. Happy birthday to you. کاکە محەممەد عید میلادت لۆ دەکەین و والله پێکەوە ئەمن ئەمشی ناکەم. ئەیش مانگا شەشە. ئەمن والله. ناکەم لەبەرەوەی صلى الله لە بۆ من ناگونجێ. ها؟ عید میلاد؟ ئەیشی ناکەم. کورە کاکە ئەمن سێ ڕۆژ پێشەوەی ئەمن دایک بووم داکم ئەمری خوای کرد. ئەمن هەتا تەیار وەلو نەشم کرد توقیتەکە- پێش ئەیش توقیتەکە باش ناکەم نییە. کاک محەممەد ئەیش ساڵێکیش لە ئەوەی بووم لە فەڕەنسای دەچمە بەریتانیا لە بن خیوەتی جغارەمان پێ مۆملی نەبوو. نزانم چ دەبینم. والله نزانم. باشە حەزی لە چ خواردنێکە؟ هەر کوردی. نا نا کوردیم. یعنی برنج و مەرەگە و کەباب و شتێ وسا. بۆ خۆی هەر دوشتەوە بوو. ئێ. ئەرێ وەڵڵی هیوایەتم والله برنج و ئەس بەش- کەبابشە. ئێ ئەس بەشەری ببینم کاک سۆرە نەزانم. بەس یەک دوو ئەدی شتی ئەمە کەشە یەک دەقە نەتزانی. لەسەر من دەی. کە یاد دەسڕاتە دەنگی بدەن. لە سۆران ژیان بەس چەند خۆشەویستم فاست هەبووە؟ فودی دەخوا لە مارێش. چ زانم ئەس؟ دلت ئەی خێرەی حەمەی دەزانی؟ کرە دەڕات تووشی بەرهەمەکە لە ڕای خۆی. وەڵڵا یەکەم جارێکتری ببینی. والله والله بحياة لا ايفنت بس سلام سلاو عليكم. لكيريا ئێ، ئەوە دیتنە هەر هەو نییە. شم نەگەنێ. باسی منێ کاکە؟ حاسەی شەشەم دەکەین حاسەی شەشەم. بەس وەکی دیتینەکە کاکە ئێ تەژی توش دل دش دل. عاشقی ژن برامە بووی تا ئینە و خلاص یعنی براژن ینی براژن. مەلەفیان هەڵداوە. نا مەلەفت نییە کاکە لەکنە من بەس. 0 کیلۆمەتر. چا خاوینە سۆراژە ئەینە وسا خاوینە. ولا هەر زۆر خاوێن نییە تووکە. ئەوە جێش کارەبای دەسووتێنەوە. ئەوە بە جێسی کارەبایش خاوێن نابێتەوە هەموو تووکە. باشە دەستان خۆش بێ بەس جوابەکانی ئاڕ. چەند خۆشەویستە بوو. گرە خۆ من قابلێ پێش مەکتەب کچانم. تەواو قسەکە تەواو بوو. دوو دانە؟ عەیبە وەڵڵا حەمە. دوو. بۆ عەیبە کە چەند بوو چەند؟ یەتە یەتە. سەری 25 ە بەس بە خاتری براژنی قسەی ناکەم. بە خاتری براژن. ئاگا لە فایلی بێ. لەکن مازەرە خۆت لێم گەڕی بارێت گەڕم. باش ئازیزترین کەسی ژیانی دایک و بابت. باشە. هیچ کەسێک نییە. تەواو ڕقوشت لە دڵت هەڵناگری دڵت ساف. نا بەخوای زوو تووڕە دەبم. وەکو منی. بورزەکەش بۆ خۆی نازانی لا دێ لە چۆ خواردنەکەش کوردەواری و کەباب و برنج کەباب قاز سەر و پێچک. دوژمنت پیتزایە. واللهی ناخۆم ئەی ڕۆژێ لەو event ەی هەمبورگەر. هەمبۆرگەر و شتانیان هینابوو ئەو خەڵکە هەموو دەیخواردم شتەمەشان دەکرد. بۆ تۆ لە ئەوروپا ژیاوی یان؟ کاکە لەوێ بێزار بووم دی بخۆم ئەو ئەوەی ڕەفیقی من بوو لێ برادرم بوو دەزانی مەطعەمەکی لێ بوو کوردی بوو. ئەمن هەموو نیڕوانان وێوارە لێ نان. کەواتە زوو زۆرە بۆ چێژی کوردەواری و ماڵی خۆتە. مەمنونم مەمنونم زۆر سپاس دەکەم. چێژی کوردەواری فول خواردنی کوردەواری کاکە بەڕکدامە جلو کاکە سوورانی قاز کەڵەشێر دەیەوە من قاز کەڵەشێر قۆزی کەباب عەوایل عەوایل. باشە ئێستا ئەگەر ئەوەی تفۆنەمان دەی پسما ئەی جەماعەتی ڕووپاک والله ئەها ماشەڵڵا ماشەڵڵا ڕووپاک باشترینە لە کوالێت لە کۆ ئەها ئەها سیسکۆ. ماشاءاللە ماشاءاللە. تەبعەن ڕیکۆردکردنی ئەم پرۆگرامە مۆنتاژ و تەکنیک و هەموو شتێک ڕووپا گروپە بەڕاستی بەڕاستی پێش ئەوەی کارەکانیمان بەدڵ بن یعنی ئەخلاق و ئەدەب و ئوسلوب و ئیشەکانیان زۆر زۆر جوانە و بەڕاستی زۆر کوالێتە ژنت نێناوە بەتەمای ژنهێنانی بەتانەکە دەکەی دوو نەفەری ڕووپا گروپ هەڵبژێرە عیدی میلاتە ڕووپا گروپ هەڵبژێرە event ی دەکەی ڕووپا گروپ هەڵبژێرە. ڕووپا گروپ؟ قابلە سۆران گروپ. زۆر باش پێشتر دۆچیان کۆنترۆل کردو ئێستا هەولێریشیان کۆنترۆل کردو ئێتر دەزاخۆ تا خانەقین بەس ڕووپاک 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 تەواو کارزان. دەرەجەیەکەوە بەسەر ئەو وەسفەیوانە دەکەی ئەوە وەسف سۆبەی بکەی لە هاوینێ دەفرۆشن. Aman dilo, aman, aman, hatın buri. سالی جبونا شکردی گری. وەک زارۆکێکی چار سالی جبونا شکردی گری. وردا وردا چم دیگری وەک ڕێویەک ڕێشاشکری. وردا وردا چم دیگری وەک ڕێویەک ڕێشاشکری. ئەمان دڵم ئەمان ئەمان هاتم بورین ساڵ و زەمان مشتر نەدی چارە و دەرمان چم هەلیان دەرد و کەروان. ئەمان دڵۆ ئەمان ئەمان هاتم بورین ساڵ و زەمان مشتر نەدی چارە و دەرمان چم هەلیان دەرد و کەروان. مشتر نەدیت چارە و دەرمان. ئەمان دڵۆ ئەمان ئەمان هاتم بورین ساڵ و زەمان مشتر نەدیت چارە و دەرمان چم هەلیان دەرد و کەروان. ئەمان دڵۆ ئەمان ئەمان هاتم بورین ساڵ و زەمان مشتر نەدیت چارە و دەرمان چم هەلیان دەرد و کەروان. بەڵێ خۆشەویستان، بەردەوامین لەگەڵتان. چه؟ چۆنی؟ چۆنی چۆن؟ پێناگەم. بۆ؟ چ؟ عیبە عیب لە جاریش تۆی مەکە. برێ بتگرمی لێ بە قورئان. پێناگەم. تێناگەی چییە؟ خۆ کەیف بەڕێز خۆت خۆتە. نییە. تێناگەی؟ چه؟ تێدەگەی؟ چه؟ چێ چەی دامان لە حەبی چێ خواردووە؟ تێدەگەی؟ مناشتە نییە. چێ؟ ئێ ولا برام. هەر پرسیارێکی لێم کردی بە بەڵێ و نەخێر جواب دەوە. ئەخ تێناگەم. بە هەستی خۆت یان بڵێ بەڵێ یان بڵێ نا. تێدەگەی؟ حەمە پشت لەو لای کرد. والله بێ زەحمەت. باشە؟ سۆران دەمفرۆشی. ئاگاتان لە چاوی ڕووم لێ ئاگاتان لە چاوی ئەوەی بێ. حەمەی. ئێ، حازری؟ زۆر جارا حازری؟ نا بەرنامە ئێ. دەیفرۆشم. ئەگەر عەقڵی ئێستام هەبوایە بەشداری پرۆگرامی دەلەجێنتم نەدەکرد. دووبارە بکە. ئەگەر عەقڵی ئێستام هەبوایە بەشداری پرۆگرامی دەلەجێنتم نەدەکرد. نا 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 نا. بەلێ نەخێر؟ بەلێ. مێشکم چوو مێشک. ئێ. ڕقم لە هەڵکەوت زایرە. ها؟ باش. برێ خۆم تەمەشای ناکەم کاکە. ڕقم لە هەڵکەوت زایرە. ئێ؟ ڕقم لە مامۆستا هەڵکەوت زایرە. نا. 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 تۆ باشە باش. ئێ. شەوانە تا مکیاج نەکەم خەوم لێ ناکەوێ. ئێ. تێناگەم. شەوانە دەبێ مکیاج بکەم ئینجا بخەوم. نەخێر. نەخێر. زۆرترین جوانکاریم کردووە. نەخێر. بەخوای ئەوەی ژێرێ بسۆرە. ڕقم لە دەنگی خۆمە. ها؟ خوڕی یەواش. ڕقم لە دەنگی خۆمە. نەخێر. باژیش دەکا. بەخوای ئەو کست کردیە. دەمەوێ زوو زەواج بکەم. چ؟ دەمەوێ زوو زەواج بکەم. یا ئەوە چی؟ دەی زوو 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 زوو. یا کاک سەرم مێشکی بچوو. دەی دەزانم زوو جواب دەوە. دەمەوێ زوو زەواج بکەم. نەخێر. حەز ناکەم حەز ناکەم هەواداری ئافرەتم هەبێ. حەز ناکەم هەواداری ئافرەتم هەبێ. نەخێر. سۆران ئەمنەتم فرۆشتی بە زاگا دێنیە ئە چاوم دەگری ئەم بەدەستی ئیشارەتی دەبێەوە. ها؟ خلاص؟ آه. والله؟ نا. تو چت بێژی؟ چی؟ چییە؟ دەبڕ تەواو لێکەوە. خلاص؟ آه. بۆم سوڕێن یان بڕۆم؟ آه. ڕوخسەتێ بڕۆم؟ نا نا بۆ چۆ دەڕۆن؟ نا بە چییە؟ بە بە حەمە گیان. گۆرانی کوردی لێم دەیەوێ لە جێم دانانم. نا نا. گۆرانی کوردی بەندە چ بەسەر بەندە چ بەسەر. کوردی کوردی مسەقەفی. کوردی لێم گیتارە چیەوە؟ ئالەتە ئالەت. قەیدی ناکەین زۆر ناخۆشە. نا نا نۆرماڵە نۆرماڵ. ئێ. ئێ. نابیت نا. کورە کاکە وەڵا پچم تێک دەچی. سەری من بکە. ئێ. ئاو بکە. ئێ. بەم زوانە ئالبۆمێکی ڕاپ دروست دەکەم. تخوا من ڕاپیان گوتیا. ڕاست کوژاوە لەسەری. ئاوستا. گوتم بەندەکی لێ دەم بەندەکە دە دەقەیە نابڕێتەوە. دەی. نا نا ئیشارەت مەکە. تا تا ناکە ناکە. ئێ، بڕۆ پشت لەو لای کە. باش وایە. آه، نا سیقەم نا. نییە. وی. شەڕ سەیری تا بکە. تا. ئێ ڕقم لە دەنگی خۆمە. ئەمن بە لێوە دەزانم چ دەرێ. ئێ دە باشە جواب دەوە دەی. ئەم ڕقم لە دەنگی خۆم نییە. والله گۆرانیم لە بنجێ پێ والله. ئەوە دەقینی دەوی دەقینی. زمانی دەزانم چ دەرێ هەر لێوی کە دەجوورێنی. ڕقم لە دەنگی خۆمە لۆ ڕقم لە دەنگی خۆم بی دنیا خەڵک حەزی لە دەنگی منە. ئێ زۆر بێزارم لە هەوادارەکانم. هیچ بێزار نییە. کاکە با دوو نەفەر کە بێ لە زیاتی من ئیتفۆنی لێ چێکە. نا ئەوە دەوی دەقینی. ڕقم لە هەوادارەکانم نییە و خۆشم دەوێن چاوتان ماز دەکەم. دەی. وەڵای. بدە. ئەی کاک سەرم ئەوە پێ. ناوی خۆم دەگۆڕم بە حەمە تەمبەڵ. ناوی خۆم دەگۆڕم بە حەمە تەمبەڵ. چ؟ ناوی خۆم دەگۆڕم بە حەمە تەمبەڵ. چی چی چی؟ ناگۆڕم گیانە ناوە دەرەجەیەکە. والله وەرنەگە- هەر بژی برا. هەر بژی. ئەوەی بینن لەکن ئەوکەی دانن. بینە بینە. ئەو نیگمایکێ بینێ هەرکوانە با تێکچی بزانم بزانم گۆرانی پێ یان نە دوایان نەرنەوە پێی نەکردیە. نا، نا، پێ- سۆران پێ. کانێک مایوی. گرۆ چیەوە؟ ئەو نیو نیگمایکە. ناوەڵا دڵی کوڕانم. والله کوڕە يا بەلاش ئەو ناوم نەخۆم نەنەیا سۆران. حەمە زیرەک والله بروا برافو. لەگە حرەکەشی کرد. بەند بێژەکەی تێدەکەم بەس نازانم هۆیت کە دەرێی چێ. ئایا نا. نەخێر. بەس بەند بێژەکەم گوێ لێ لە بوو. هەموو بەند- یعنی هەستم کرد دەرێ یەک دەقە دووبار لە هەموو بەندبێژەکان باشترم. آه. باشترم آه. چ- ئا، با خەڵک بڕیار بدا. با خەڵک بڕیار بدا. والله هلا بس. ئەگەر نەدەچمە ئێرە بەس قسەی بکە. لە هەموو کەس جوانترم. خوا دروستی کردی مە سۆران گیان. تەواو دەربێنە، تەواو. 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 آه. ممنونم ممنونم. والله لا، مش بومي انا زيت بيت كم يا. بۆم نیدانن. ئەوجا سڕەی مەهات. ونیە؟ چی؟ ايه ايه. پرسیارەکەت لێ بکەم؟ ئا. ايه دنگا. ئێ ئا لە خوارێ لا، لا، نەبەست لا. مایکەکە. ئێوەندەت لە دەرێیە. ئەی، ئا. ئەوە گوتومە. کورە کورە ئەوەندەی ببڕم. لە هەموو پێشکەشکارێک باشترم. بەڵێ آه یان يا نەخێر؟ نا. لا لا هم هم بيشكشكار. بيشكشكار باشترم. ئەتوو ديت ئەتوو کەشف دەکەی. ئێستا خۆ نامرم من جێ بریم ها لەم پێشکەشکارێک باشترم. ئەرێ بەڵێ. لە سناپ بەخۆم یەکەمم. ئەتوش یەک جارت بە من دەگۆ. نزیک نەبە کاک حەمە. ئا. ئاتی ئەوە چی پێی دەرێ ئا؟ ئا تەمشاو لەکە. ئەی وەڵا. تەمشایەکە ئەوانە پێی دەرێن. جوانترین کوڕی هەولێرم. جوانترین کوڕی هەولێرم. تەمشاو لاژ نەکەی. تامەشا مکە تەمشا مکە ڕوودەو لەکە. بەڵێ یان نەخێر. ها؟ بەڵێ یان نەخێر. دووبارەکەوە. لۆ فلی. دووبارەکەوە دووبارە. سێ جارم وەکو بەسە. نا نا یەک جارە. جوانترین کوڕی هەولێرم. جوانترین کوڕی هەولێرم. نا. کورە کاکە پێی منە نەیاوەر ئەنگۆلۆ لە پشتەوە من دەفرۆشم. سۆران زیرەک. کورە سێ جارم لە دووبارە کردی وانە لە پشتە پێی دەرێن. سۆران. تێک چووم. دێزە نا ناخۆشە. ڕاوەستە دە بەمە پێشێ ئێ. ئا، ئا. سۆران. خواردنە تێک چوو تێک چوو. لۆ ئەوە لەک نەویە. تێک نەچووە. دەستە خۆت کارا کا بینە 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 جێم لێ. ئا هەیە هەیە تەواو. خواردنە ئایشەی دایکت خۆشترە؟ نا. جێ لێ بووە. ئێوە کەی مایکێلانەدا نه تا مایک لێ برە. ئەی فعلا. کە دەست بینە خوارێ دەست بینە خوارێ دەست بینە خوارێ تەواو. دەست بینە خوارێ. مێشکم چوو مێشکم. یەقل ئا یەقل. دوو قلکەشی بکە نا، نەفشێ نا. نەفشێ. چ بێشمێ؟ کورە چی پێ دێ پێ بێ میم وایە ها؟ لێ بکە پرسیارت کرد. سۆران. ها؟ عش... ڕقت لە منە؟ ڕقت لە منە؟ والله آه. باشە دێتە جێگیان. باشە. بەسە لێ گەڕێ بەسە لێ گەڕێ ئەوە شەیتان هەم پێی دەرێ ڕقت لە منە؟ کامیرە ئەمە عایدی وینە ڕقت هەم لە پێی منە دەرێ. کاکە؟ ئەو جا نەخێر. Thank بڕگەی headphone یش تەواو بوو، بەڵام بەڕاستی حەمە. وەڵی هەر بژی. یانی بەڕاستی سەرسام. وەک ناوێ خۆیە زیرەکی. تۆ بە حیاتی دکتۆری جۆ و لوت و قوڕ ئەو شتانە نابینی بە حیاتی. دەی بەچاوم بەدەی. چاوم پیس نییە خۆ عاجز لەیزەر نیم. مەمنونم سوپاس. نا ئەگەر ئەتوو دیقەتت دا دەوی بەرامبەرەکەت دەزانی چ دەرێ. بەس ئەمیش نیو زیرەکم. کورە تو دەی خۆش گرت بۆ ئەم وەخت بوو بزانم وەخت ئەتوش قیچەکی دەزانی باش بووی هەندێکیان پێ گوتی و بەس ئەمن والله یەک کەس بە منی نەگو. نا نا برادەران زۆر من هەوڵ دەم لە هەمووان بوو ئەتوو ئیلەیدە کورە من هەموو بە تو گو. خو ئەخیرم بنووسی یەقڵ بە من نەبوو پرسیار چنە؟ پرسیار داوە سەیر کە لە پرۆگرام. دەمەوێت زۆر زۆر سپاسی سەرەتا ئەم هونەرمەندە خۆشەویستە خۆم. خۆ معدل کراوەیە بۆ جەنابەت. زۆر سپاس گیانی منەوە خۆش بوو لێ. ئەمانە شتم بە سەفەری بۆ دادنێم. لۆم ناتمە مەطعەمی. زۆر سپاس بۆ کۆمپانیای BGT کە بەڕاستی سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆتن، دوو بەرهەمی جوان کۆفی ئێنێرژی کە کۆفەیەکی بڕاندێکی هەنگاریەوە لە هەمان کاتدا کیکس کە بەڕاستی یعنی حساب کە ڕۆناڵدۆ مێسیە ئەوەندە بەناوبانگە تامێکی زۆر زۆر خۆش و لە هەمان کاتدا دوو دیاریشی بۆ ئێوە داناون لەلایەن کۆمپانیایەوە. هەتا بەرنامە تەواو نەبووە لە پێش چاوی عالەمێ بماندنێ دەیان نەرێن بڕۆ بۆ ئێستا دیارەکە ناتیا زوو بماندنێ دەی. ئێستا ئێستا ئێستا. مەمنونین کاکە سۆران. سیقەمان هەیە ها گیانە؟ والله. سیقەم بە دوێ من. ئەتوو بە خۆت دەزانی لەکنە من خۆشەویست. والله والله دڵاگەی لە دڵانە. ئەکید. لایدا توش بە بۆ سۆران ناو ئەو چیوە؟ نا لەبەرەوەی بەڕاستی. ئەها ئەو شتانەیە. دوو دیاریش زیاتر نییە؟ گیان حەزەکەی بۆ بۆ جەماعەتیەوەی؟ جان ئیوان ئیوانیش دانراوە. لەلایەن کۆمپانیای تا دەگاتەوە لە ڕێ ئەم دیارێ بۆ جەنابت کاکە حەمامە کۆفی ئێنێرژیە ئیلایدا ئەمەس بۆ جەنابت تەبعان گەورەترین ئەکتەر ئەگەر بیناسنەوە ڕیکلایم بۆ کردووە و بەڕاستی یعنی خواردنەوەیەکە بێ حەلە هیوادارم چێژی لێ ببینن. بۆ زۆر مەمنون و دەستان خۆش و کۆمپانیای BGT دەستان خۆش بێ. سوپاس بۆ مارکێتی بلان بازار کە سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆتە 24 کاتژمێر کراوەیە لە هەولێر دهۆک زاخۆ سێمێلێ 12 فەرعیان هەیە هیوادارم سەردانە بکەن هەفتانە بە بەردەوامی داشکانن دەکەن تەخفیزات دەکەن لە هەموو لە مەسلحەتی ئێوەیە بۆیە بلان بازار هەڵبژێرن بۆ سەرجەم پێداویستەکانی خۆتان و اینجا ماشەڵڵا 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 بەجلی کوردی و لە شوێنێکی کوردی زۆر تایبەتە ئێرە. وەڵا من زوو زوو دێم. ئێرە کوێیە؟ ئێرە؟ دوبێژە. بگوتناتە جوانترە. وەڵا. ئای برێم نرێ لە پشتەوە دەرچوە تا ئاخری بەرنامەی چێژ ئەوە دیوەخانی چێژی کوردەواری. تەواو. هەولێر جادەی شۆڕش. تەواو. دەست خۆش. زۆر سپاس. ئەوانەی ئەو بەریش برێم بەرامبەرەکانت زیادە ڕیکلام چکە لەبەت ناوێرم. کاکە لە جادەی شۆڕش ڕاستە خۆ نوعیەتکەی هەر لە ترافلایتی لە بۆ شێستی کە دێی ترافلایت بەجێهێشت 25 مەتری بە مەیاڵی سەیارەکەی حساب کە بەو دەستەی نووسرایە چێژی کوردەواری فول فۆلکلۆرە خوارێژەم بۆ قوڕی دروستکرایە ئەها سەقفەکەی لە ناو قوڕی نانی دەخۆی. گەلەک جهێکی زۆر جوانە تایبەتە وەڵڵاهی جهێکی جێی خۆش. خێزانیە ژی وەکی دی ئەوجە وە زستانە بێ لێکوانە نییە سۆبشداران پێکەی ئۆه. یەک بەتانیش بە خۆت دادەی وەی دەنووی لە چۆ لێرە؟ لێرە لێرە ئالێرە ئالێرە سۆرە وەڵا پلانمانەیە ئەگە عیشو تا دەرکی ڕۆژێکی ڕۆژە خودەنەکە دوێرێرە بخۆ ببە. دەست خۆش بێ دەست خۆش بێ دەستمە ماڵی بابم. زۆر سپاس بۆ چێژی کوردەواری کەوڕ لە جێوێکی ئاوا پرۆگرامێکی کوردەواریمان کرد بە جلی کوردی. هیوادارم ئێوەش سەردانی بکەن لە هەولێری خۆشەویست جادەی شۆڕش. حەمە گیان زۆر سپاس بۆ میوانداری، زۆر سپاس بۆ ئەوەی کە بەڕاستی میواندارەکەت قبوڵ کرد. ئەمن هەموو کات بەڕاستی لە خزمەت هیچ کات لەوە تێوە نزیکەی 5 ساڵ 6 ساڵێک تر دەناسین هیچ کاتێک نەبوو تۆ قسەی من بشکێنی. زۆر زۆر سپاس. خۆشم دەوی. مەمنون. تو عەزیزی منی. گەورەی خۆتە دڵاگەی لە دڵانە. ئیلایدا شیرنی وەکو مرەبا ئاگاداری خۆت بە لە ماڵی بابت زیاتر کەس نەیبە. ئیشەڵڵا هیوی ئەمە. زۆر سپاس بۆ تو ئیشەڵڵا ڕێگایەکی ڕوون، ڕێگایەکی درێژ، ڕێگایەکی دوور. بۆ تۆ ئەرشیفێکی جوان چۆن هەتا ئێستا بە باشی هێناوتە هەر ئاوە بە باشیش بەردەوام بی لە داهاتوویەکی پاکت هەبی ان شاء الله. زۆر زۆر سپاس. کاتێکی خۆش و بەخوایەت بچێتەوە ماڵێ. زۆر سپاس بۆ ئێوە کاتێکی خۆش. ماڵاوە. من بە چاوی گریانم دەخەوم هەموو شەوێ دەزانم تۆش لە خۆشیا گەر خەوت لێ ناکەوێ. لە باوەشت وەربێنم فرسەتی هەڵناکەوێ خۆ کفر نابێ شێتە لێوم بە لێوت کەوێ. ئەوینی ڕاستەقینە چاوی گریانی دەوێ تۆ بێوەفای دڵداری وەعد و پەیمانی. ئەو دڵەی دابووت بە من ئێستا لای کێ دەسرەوێ کەوتوم لە سەرە مەرگە با چاوێکم پێت کەوێ. لەو شوێنە یەتۆم ناسی ئێستاش دڵخۆشم بەوێ دوو چاوەکەم وەک منداڵ بە بێ وێنەت ناخەوێ. ڕێبازی ڕێی ئەوینم ماڵای وەفام نانەوێ تاکەی لە خاچی دڵدا نەمامی من ناڕەوێ تاکەی لە خاچی دڵت نەمامی من ناڕەوێ. غەمێ لە لای تۆوە بێ غەم نییە هەر شەفایە بێ مەیلیشت لە بۆ من لە جێی سۆز و وەفایە. زیاتر لە خۆم خۆش دەوێی کەمتر ئەلەو خودایە. زیاتر لە هەناسەی خۆم خەیاڵی تۆم لەلایە. خەمیشت لەگەڵ خەمی هەموو خەڵکی جودایە هەست پێ دەکەم ڕەنجاوە ئێستا بەلام دانایە. سێ مەگەر بە غەیری باوەش من چیم لە تۆ داوایە. چاوم کەس بوو ئەوەندەی بڕوانم لەو دەرگایە. دەستم شل بوو ئەوەندە ببڕم ئەو وێنایە. عاشقان باوەڕ بکەن بەو قانون و یاسایە ئەگەر مەعشوق پاشایە عاشقیش وەک گەدایە. کوڕە هەزار نەفرەت لە لەیلا جەوری خستە دنیایە. هەر ئەویش بۆ یاری تۆزێ وەفای هەبایە دڵنیام ئەگەر لەیلا بە مەجنون درابایە دڵی هیچ عاشقێکی نەدەچوەوە وەیلایە. سۆرانی مام ئیسماعیل دەیڵێم لەو دەستگایە پایەدار بی سۆران بیپارێزی خودایە. هەر گوتم مام ئیسماعیل بۆ ژنت بۆ نەینایە ئێستا شکرانەی دەوێ سۆران ژنی هێنایە. ئێستا شکرانەی دەوێ سۆران ژنی هێنایە. وەڵڵا. نەجاتی داین. وەڵڵاهی وەڵڵاهی وەڵڵا وەڵڵا شکرانەی دەوێ سۆران ژنی هێنایە. ئەوە نەجاتی داوین بەخوا ئەلەو بەڵایە. ئەوە بۆ کاک سۆرانی باگ لەی نەکات وایە. ئەوەی تەچیشی وەڵڵا خاتوو. بۆچی ڕۆشتی منت دا لە سێدارە. ئێستا کە دڵی حەمەد تا مردن بریندارە، بۆ شکاندت ئەزیزم ئەو قەول و ئەو قەرارە. ڕەنگ زەردی دووریەکەتم ئێستا بە ڕوخسار دیارە، ڕەنگم زەردە ئەزیزم دەڕۆم چارم ناچە. بۆ چێژی کوردەواری دەیڵێمەوە ئەو جارە، شوێن دەستی ئەوانە لە هەموو دنیا دیارە. وەردنەکانیان خۆشە ساحێبەکەی نازارە. ئەوە لێرە بۆی دەڵێم ئەو شعر و ئەو شوعارە. حەمە زیرەک بۆ دەڵێ، حەمە زیرەک بۆ دەڵێ زیکۆ لەیدا لەو تارە. هێ من شەریفی لەیرە، هێ من شەریفی لەیرە بیڵێمەوە ئەو جارە. ئەو چێژی کوردەوارە بەناوبانگە لەو شارە، ئەو چێژی کوردەوارە بەناوبانگە لەو شارە. وەڵاهی بووە بە ڕەمزی قەڵا منارە.